ئیرۆ بجەنگێ دژمنان داخن لە دڵکێشانە بەس خوین وەک جەوێن ئاش و چەمان پێلدانە کوردستانە بەس ئەف ترک و تاجیک پڕ غەزەب گرتن جە ئەلوەند تا حەلەب ئەمدانە بەرهەڤ ڕاست و چەپ تم کوشتن و تالانە بەس دیسە مەدل پۆلایە تەڤ جارێک مەلێ کۆلایە ئەڤ ئەی کورد بزانە ڕۆژ و شەڤ تاج و کەی و ئیمانە بەس بێ تاج و شاه و بێ سەرن بێ تۆپ و تانگ و لەشگەرن بێ سکە و زێرێ زەرن رابن ji خەو ئیجانە بەس زانین و خانە و رێبەری یەکتی و ملەت پەروەری نەرمی و مەردی و سەروەری ئەڤڕۆمەتە ئینسانە بەس بێ پادیشاه و دەولەتن لەو ڕاک و هون بێروومەتن ئیرۆ تەنێ هون کێم کەتن ئەف کێمیە کوردانە بەس هەرچی نەزانی وەک مەیە دیسە ئەوی پشتێک هەیە هەردەم لپەی دۆزاخۆیە لەشگەر لە پشت سیپانە ئەو ئەم کورد تەنێ بێمێر و پشت دژمن لە هاویر چار تەنشت هاویر دبارن تیر و خشت تم کوشتن و زندانە بەس پشتاخۆ ئەم نادن عەجەم دا ئەم بژین تەڤ دەم بدەم بێ کوشتن و دەرد و ئەلەم ئەم کورد کوڕێ کوردانە بەس کەسرا و کەی تەڤ ئێمە بوون ئەیران و کوردستان نەبوون فرسا کەڤن تەڤ تێدەبوون ڕستوم لە نێڤ مەیدانە بەس گازی دکم خۆرتێن دنوو وندا بکن هەرچی گۆچوو ئێن وەک جەگەرخوین کاژک و ئەو رێبەرێ خۆرتانە